لە شواشەوەی کار و چالاکیەکانی هەشتی مارس ڕۆژی جیهانی ئافرەتان ئەمڕۆ کۆمەڵی ئافرەتانی کوردستان ئیژنەی ناوچەی ڕزگاری پێشنگایەکی شێوەکاری بۆ مامۆستایەکی دەستڕەنگین لە کتێبخانەی گشتی ناحیەی ڕزگاری کردەوە. ئەمە چواردەهێم کارمە لەم ڕزگاریە بە ئەنجامی بگەێنم. ئێرانە دوو شێوە هونەرمان پێشکەش کردووە، یەکێکی هونەرە جوانەکانی کفری بەشداری کردووە بە دەست تابلۆی سەر قوماش و 22 سەر کاشی. من خۆمیش بەشداریم کردووە بە 25 تابلۆی کاریکاتێری ڕەخنە ئامێز. هەمووی گزارش لە ئافرەتەکە لە هەموو بوارەکانە لە کۆمەلگای کوردەواریدا. هەر ئەمڕۆ ماڵی گەنجانی کەلار پەیکەری هەشتی مارسیان لە دەشتایەکی دەروازەی کەلار بەرامبەر بە زانکۆی گەرمیان بۆ چەند هونەرمەندێکی دەستڕەنگین کردەوە. لەلایەکی تریشەوە هەر ئەمڕۆ بەشی خزمەتگوزاری لە سەندیکای کرێکاران و پیشەوەرانی گەرمیان ژمارەیەک ئافرەتی پیشەوەریان خەڵات کرد. ئەمڕۆ ڕۆژی جیهانی ژنان لە هەموو لایەک فیرۆز بێت، لە هەرچی ژنی کوردە لە هەر کوێیەکی دنیا بێ، بۆ ئەمە بەستە وەکو ماڵی گەنجانی کەلار هەستاینە لەگەڵ کۆمەڵی گەنجی بەهرەمەند هاتوینە لێرە. هێمایەکمان بۆ ژنان دروست کردووە. داپۆشینی هێماکەشمان بە ئاڵای کورسان دەلالەت بووە لەسەر ئەوەی کە ڕۆژێک مافەکانی ژنان لەژێر ئەو ئاڵایە بەدی بێت. ئێمە لە هەشتی مارسە وەکو ڕێزێک وەکو خۆشەویستیەک بۆ دایکان بۆ خوشکانی ئێمە لەم ناوچەیە و لە وەکو ڕێزێک بۆ هەشتی مارس لە بۆ ئافرەتانی جیهان هەستاوین بە دروستکردنی ئەم کارە وەکو خۆبەخش و ئەو لە سوپاسی ئەو لایەنانەکەن کە هاوکاریان کردووین بە تایبەتی ماڵی گەنجان کە سپۆنسەری ئیشەکەی بۆمان کردووە. بیرۆکەیم ئیشەیش لەلایەن من و ماوەسا محەممەد و ماوەسا دارکۆوە بووە. ئێمە وەکو سەندیکای خزمەت گوزاری بەشی ئارێشگاکان ئەمڕۆ هەڵسیان بە دابەشکردنی خەڵات بۆ کۆمەڵێک لە ئافرەتانی ش ئارێژگاییەکەن ئەهانیانن بۆ ئەوە ئش زیاتر بکەن و سەرکەوتۆ بن شڵ. هەر ئەمڕۆ کۆمەڵێک ئافرەتی میدیاکار لەیانەی ڕۆشنبیرانی کەلار دواژمارەی بڵاوکراوەی نەوژینیان نمایش کرد کە بڵاوکراوەیەکە گزارش لە مێنێتەکانی ئافرەتان دەکاو تاکە بڵاوکراوەیە لەو دەڤەرە کە لەلایەن ئافرەتانی میدیاکارەوە دەربکرێت. چالاکیەکمان هەیە سەبارەت بە هەشتی مارس و ژمارە چواری ڕۆژنامەی نەوژین بڵاوەکەینەوە، چکە نەوژین چەند عددێکی پێشووترمان عددی 1 و 2 و 3مان بڵاو کردوێتەوە. ئەمڕۆ بە بۆنەی هەشتی مارسەوە ویستمان عددی چوارەمی بڵاو بکەینەوە. لەگەڵەوەشدا چالاکیەک بۆ هەشتی مارس ڕابگەینی. چالاکیەکەمان هەر پەیامی نەوژینە جەختکردنەوەی لەسەر مافەکانی خۆمان بۆ زیاتر و زیاتر پرەودان بە مافی ژنان لە گەرمیان بۆ پتەوکردنی مافەکانی خۆمان. ئەگەرچی هەشتی مارس بە ڕۆژی جیهانی ئافرەتان دیاری کراوە، بەڵام لە زۆبەی ئەو چالاکیانی کە خودی ڕێکخراوەکانی ئافرەتان ڕێکی دەخن هەست بۆ دەکرێت کە ژمارەیەکی بەرچاو لە پیاوان ئامادەی دەبن لە بری ئافرەتان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.